ئەو بیانیانەی بنەمای یاساییان نیە لە تورکیا بمێننەوە، بۆیە فەرمانی دەرکردنیان بۆ دەرکراوە و ڕەنگە فەرمانی ڕاگررتنی کارگێڕیشیان بۆ دەرکرابێ. لە ڤیدیۆیەکدا باسی ئەوە دەکەین لە چ دۆخێکدا ڕەنگە ئەوە ڕوو بدات. ئەم ڤیدیۆیە تەنها بۆ مەبەستی زانیاریە و هیچ هێزێکی ڕاوێژکاری یاسایی نییە. ئێمە ئامۆژگاری دەکەین ڕاوێژی یاسایی لە پارێزەرێک یان ڕێکخراوێکی قازانجنەویست وەربگری کە هاوکاری یاسایی سەبارەت بە کەیسەکەی خۆت پێشکەش دەکەن. ئەگەر فەرمانی ڕاگررتنی کارگێڕیت بۆ دەرکراوە لە ناوەندێک ڕادەگیرێت کە پێی دەڵێن ناوەندی دەرکردن. ناوەندەکانی دەرکردن زیندانین، بەڵام دامەزراوەیەکی ڕاگررتنن کە بیانیەکان پێش دەرکردنیان لە تورکیا لێ ڕادەگیرێن. ناوەندەکانی دەرکردن لەلایەن بەڕێوەبەرایەتی گشتی بەڕێوەبردننی کۆچ کە دامەزراوەیەکی تورکی بەرپرسە لە ڕێکارەکانی تایبەت بە بیانیەکان بەڕێوە دەبرێت. دەکرێت لەبەر چەند هۆکارێک لە ناوەندەکانی دەرکردن ڕابگیرێت. ئەگەر بڕیاری دەرکردنت لە وڵات بۆ دەرکراوە و دەستەڵاتداران گومانیان هەبێ کە ڕەنگە لە ماوەی ڕێکارەکانی دەرکردن خۆت ون بکەی، ڕەنگە فەرمانی ڕاگررتنی کارگێڕیشت بۆ دەربکرێ بۆ ئەوەی دەرکردنەکەت ئەنجام بدرێت. ڕەنگە لە ناوەندەکانی دەرکردن ڕابگیریت چونکە ڕێساکانی داخڵبوون یان دەرچوون لە تورکیات پێشێل کردووە. بەڵگەنامەی ساختە یان ناڕاستت بەکارهێناون. بە فەرمی داوات لێکراوە تورکیا بەجێ بهێڵیت، بەڵام لە ماوەی دیاریکراو بەبێ بیانوویەکی گونجاو ئەوێت بەجێ نەهێشتووە. یان ئەگەر دەستەڵاتداران بڕیاریاندا کە تۆ هەڕەشەی بۆ ئاسایشی گشتی، سەقامگیری گشتی یان تەندروستی گشتی. بەگشتی ڕاگررتنی کارگێڕی وەک بەشێک لە دەرکردنی بیانیەکان لە خاکی تورکیا دەردەکرێت. بەڵام لە هەندێک دۆخی تایبەتدا داواکارانی پاراستنی نێودەوڵەتیش ڕەنگە فەرمانی ڕاگررتنی کارگێڕیان لە دژدەر بکرێت. گرنگە بزانیت ئەو منداڵانەی لە دایک و باوکیان یان بە خێوکەرانیان جاکراونەتەوە نابێت لە ناوەندەکانی دەرکردندا بنرێن. منداڵی بێ هاوڵ یان جاکراوە دەبێت لەژێر پاراستنی دەوڵەتدا بێ و لە دامەزراوەی تایبەتدا بنرێت کە بۆ منداڵان گونجاو بن. بۆ زانیاری زیاتر دەربارەی ڕاگررتنی کارگێڕی بە مافی تانەدانیش ڤیدیۆکانی دیکەی ئێمە سەبارەت بەم بابەتە ببینە. ئەم ڤیدیۆیە تەنها بۆ مەبەستی زانیاریە و لەلایەن قازانجنەویست Refugee Solidarity Network بە هاوبەشی Refugee Rights Turkey بەرهەم هێنراوە.